روجي سي امانغا لا هولي امنا سورة كلاشاري سليماني جروبي هنا رجوانا كاني فاتين نمايشي كيان ياخد بابلين بيشانغي كيان بناوي دزلي داني هنرمنديك كردوا كتايدا جماريك لا هنرمنداني كردو عرب تايدا بجداربون روجي سي امانغا لهولي امن السورة كالشاري سليماني جروبي هنا رجوانا كاني فاديا بهاو كاري كومالي هنا رجوانا كاني كرد ششمين بيشانغي بناوي دزليداني هنرمندي كردوا كتيدا جماريك لهنرمنداني كردو عرب كارا هنريا كانيان نمايش كردبو من هنرمندەکانی بەغدا بەردەوام پردێکی پەیوەندی دروستەکەن لەگەڵ کوردەکانە ئێمەش بە خۆشحاڵییەوە چەند جار بێ پەیوەندیمان پێواکەن و بەشدارە بین ئەم بەشداربوونە گرنگێکی خۆی هەیە لە ناسینی هاوڕێی هونەرمەندەکانمان لە باشوور و ناوەڕاستی عێراق و هەروەها ئەوانیش کە ئێمە بە ئیشوکارەکانی ئێمە بین و کۆنتاکتێکی هونەری دروستە بێت معرضنا هو اسمه معرض لمسة فنان پێشانگا کەمان لە ژێرناوی لەمسەت فنان بە بەشداری 45 هونەرمەند لە تەواوی پارێزگاکانی عێراق بەڕێوە دەچێت. ئامانجی ئەم پێشانگایە بچەوکردنی پەیوەندیەکانە لە نێوان هونەرمەندانی شێوەکاری هەریەکە لە کوردستان و باشووری عێراق. لە ڕاستیدا یەکێکی تر لە ئامانجەکانی پێشانگاکە بریتیە لە گواستنەوە و بڵاوکردنەوەی هونەری شێوەکاری بۆی خەڵک جوانیەکانی شارستانیەتی ئەم وڵاتە ببینن. زۆر سپاسی کۆمەڵی هونەرە جوانەکانی کورد دەکەین لە سلێمانی سپاس بۆ سەرۆکی کۆمەڵ و جێگری پارێزگار بۆ ئامادەبوونیان کە ئاماژەیە بۆ ڕوحی برایەتی لە نێوان پێکهاتەکانی خەڵکی عێراق سپاس بۆ هەموو ئەوانەی کە لە پشت سەرکەوتنی ئەم پێشانگایەوە بوون بین مجتمع العراقی کەما ئەشکر کل القائمین على نجاح هذا المعرض بەناوی خۆی گەورە و میهرەبان سپاسی کەناڵە خۆشویستەکەتانەکەین لە گرنگی زۆرتان بەکارە هونەریەکان دیارە ئێمە لە بەغداوە هاتووین و کۆمەڵێک هونەرمەندین هەرێکە لە هونەرمەندەکانیش پیامێکی تایبەتیان هەیە و یانەوێت بیگەن بە بینەرەکانیان سەبارەت بەکارەکەی من ڕیشاڵی داری سروشتی بەکارهێنم ئەم ڕیشاڵ و دارانەش بەکارهێنم بۆ ئەوەی تابلۆکانم زیاتر سروشتی دەربکەوێت من بە دوو تابلۆ بەشداریم کردووە لەم پێشەنگایەدا هەر تابلۆیەک پەیامی تایبەتی خۆی هەیە پەیامی یەکێک لە تابلۆکانم پەیامێکی کلتوریە ئەوەی تریشیان پەیامەکە یەک ڕیزی گەلانی عێراقە بە هەموو پێگاتەکانیەوە زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لە شاری سلێمانی سلێمانی شاری خۆمانە هیچ جیاوازیەکی نییە و زۆر سوپاستانەکەین